ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرة اعین. لە ژیانا هیچ شتێ ئەوەنەی ژن و مناڵ گرنگ نییە بۆ پیاو، و هیچ شتێ ئەوەنەی مێرد و مناڵ گرنگ نییە بۆ ژن. بۆیە ئیمانداران دوعا ئەکەن، ئەڵێن خوایە هب لنا من ازواجنا وذریاتنا قرة اعین، یا ڕەبی خوایە ژنەکەم لە دڵا خۆشەویست کەی تۆ بیکەی بە بلبلەی چاوەکانم، یا ڕەبی خوایە مێردەکەم لە دڵما خۆشەویست کەیتەوە بیکەی بە بیلبیلەی چاوەکانم. واجعلنا للمتقین اماما، وە خوایە بمانکە من و ژنەکەم و مناڵەکانیشم بمانکەن بە پێشەوای ئیمانداران و لەخواترسان و خۆپارێزەران. سەیرکەن بەڕێزان، ئەمانەن کە خوای تەعالا ئەو بەهەشتە پیرۆزەی بۆیان داناوە. چەند خۆشە ئینسان دائیمەن سەیری ئەم ئایەتەکە ها کە دوعاکە، یعنی هانتەدا کە دائیمەن پێشەنگ بی، هانتەدا دائیمەن هەوڵ بدەی تۆ بێی لەم شوێنە پێشەوا بۆ پێش ببێ بە پێشەوای مسلمانان بەرنوێژیان بۆ بکەیت، هانتەدا خۆت و مناڵەکانت خەم و خەفەتی دینەکەتان بخۆن. براینە چەندێک لەم مەجلیسە و لەو مەجلیسەی تری ئافرەتانیش خەمی مناڵەکەی ئەخوا و ئەینێرێتە لای مامۆستایەکی قورئان خوێن، ئەوەنەی ئەوەی کە خەمی ئەخوا بۆ مەدرەسەکەی بۆ ئەوەی فێری زمانی ئینگلیزی بێ. براکەم تۆ ئەگەر مناڵەکەت فێری زمانی ئینگلیزی بکەی، خۆ من ناڵێم خراپە فێری زمانی ئینگلیزی بێ، بەس چی دەسەکەوێ ئەگەر بە بێدینی فێری ببێ؟ ئەو پەڕی ئەبێ بە متەرجمێکی ئینگلیزی، ها ئەڕوا بۆ ئەوروپا ئیتر هەر نادناسێ، های بای بایەکت بۆ ئەکا لە دوورەوە. چەند کەسەیە ئێستا مناڵەکەی 20 25 ساڵە بەجێ هێڵاوە، چەند کەسەیە. بەڵام ئەگەر تۆ خەمی مناڵەکەت بخۆی فێری قورئانی بکەی، ئەو مناڵە حتا ئاخر نەفەس خزمەتکارتە بێ، حتا ئاخر نەفەس خزمەتکارتە بێ. بۆیە مناڵەکانتان پاشان مناڵەکانتان پاشان و پاشان مناڵەکانتان خەمی. ئەمجا یەک ملاحەزەی زۆر زۆر گرنگ هەیە و طبعا ئەوە درێژەشی پێدەین لە بابەتێکی ترمانە، بەس ملاحەزەیەکی زۆر زۆر گرنگە خۆشەویستەکانم، ئەویش ئەوەیە ئەگەر ئینسان ژنەکەی باش نەبوو زۆر زەحمەتە مناڵەکانی باش بن، زۆر زەحمەتە. بۆیە گرنگی بە بە ژنەکەت، ئەگەر نوقسانیەکی هەیە چاکی کە، ئەمجا مناڵەکانت چاکە بێ. پێغەمبەرێکی خوا زۆر جار ئەکرێ بە نمونە، ئەڵێن باشە پێغەمبەر نوح بۆ کوڕەکەی خراپ بوو؟ پێغەمبەر نوح بۆیە کوڕەکەی خراپ بوو چونکە خانمی ژنی خراپ بوو. جا ئەگەر ژنەکەت خراپ بێ ئیتر مستحیلە مناڵەکانت چاک دەرچێ. دەگمەنی هەیە بە قسەی باوکێکە، بە هەمان شێوە عەکسەکەشی ئەگەر باوک خراپ بێ ژن وە تەنیا چی پێ ئەکرێ؟ ئەڵێ عەرەب قسەیەکی هەیە زۆر جوانە، ئەڵێ متى يبلغ البنيان تمامه إذا كنت تبنيه وغيرك يهدم. ئەڵێ ئەمما ئەم خانووی تۆ کەی بیناکەی تەواو ئەبێ لە کاتێکا تۆ بینای ئەکەی بینای ئەکەی چەند ڕۆژ عەزێتە خۆی لەوە دایکێکی تێ شەقێکی لێدا هەر هەمووی ئەڕۆخێنێ، ئیتر ئەم بینای تۆ کەی تەواو ئەبێ؟